روداوی زیان گەیاندن بووە، 164 روداوی وەرگەڕان بووە، 70 روداوی شێلان بووە، هەڵدێران 13 روداو بووە، سوتان 7 روداو بووە، و کۆی گشتی روداوەکانی هاتچۆک باسمان کرد لە ساڵی 2018 1011 روداو لە سنووی بەڕێوەبەرایەتی هاتچۆی سلێمانی ڕوویداوە. ژمارەی ئەو ئۆتۆمبیلانەی کە بەشدار بوون لە ڕووداوەکانی هاتووچۆ 1564 سوارە ئۆتۆمبیل لە ڕووداوەکانی هاتووچۆ بەشدار بوون، کە زۆرترینیان ئۆتۆمبیلی تایبەت بووە، کە 819 ئۆتۆمبیلی تایبەت بووە، 355 ئۆتۆمبیلی بارهەڵگر بووە، 239 ئۆتۆمبیلی کرێ بووە، 112 سوارەی ماتۆرسکیل بووە، 32 ئۆتۆمبیلی میری بووە، حوتیان ئۆتۆمبیلی بیانی بوون. واتە زۆرترین ئەو ئۆتۆمبیلانەی کە بەشدار بوون لە ڕووداوەکانی هاتووچۆ لە سنووی بەڕێوەبەرایەتی هاتچۆی سلێمانی لە ساڵی 2018 سوارە ئۆتۆمبیلی تایبەت بووە. هۆکاری ڕووداوەکانی هاتچۆ لە ساڵی 2018 بە پێی ئەو پشکنینانەی کە لەلایەن ئەفسەرەکانی بەڕێوەبەرایەتی هاتچۆ لە کاتی ڕووداوەکە لە شوێن ڕووداوەکە کراوە، بەم هۆکارانە دەستنیشان کراوە. هۆکاری پلەیەک تیژڕەیی بووە، کە لە کۆی ئەو 1011 ڕووداوەی کە ڕوویداوە 382 ڕووداو بەهۆی تیژڕەیی و پابەندنەبوون بە خێرایی دیاریکراو، 141 ڕووداو بەهۆی بێئاگایی مینۆشی، 84 هۆکار بۆ بڵین پابەندنەبوون، 68 ماوەی سەلامەتی و نەپاراستنی ماوەی سەلامەتی، 46 گۆڕینی سایت، 42 شەقامی لاوەکی، 38 کەمتەرخەمی، 33 هۆکارەکانی تری وەک نەبوونی مەرجی توندوتۆڵی لە ئیشارەتدان، لاساری و خراپی کەشوهەوا، پێچی قەدەغە و ڕۆیشتن بە پێچاوانەی شەقام، 177 هۆکار بووە. واتە هۆکاری پلەیەک لە هۆکاری ڕووداوەکانی هاتووچۆ تیژڕەیی بووە و پابەندنەبوونە بە خێرایی دیاریکراو، کە هۆکاری سەرەکی ڕووداوەکانی هاتووچۆ بووە. ژمارەی برینداری ڕووداوەکانی هاتووچۆ لە ساڵی 2018 لە سنووی بەڕێوەبەرایەتی هاتچۆی پارێزگای سلێمانی 3489 هاوڵاتی بە ڕووداوەکانی هاتووچۆ لە سنووی بەڕێوەبەرایەتی هاتچۆی سلێمانی بریندار بوون. مردن و جیانەدەزان بە ڕووداوەکانی هاتووچۆ لە سنووی بەڕێوەبەرایەتی هاتچۆی سلێمانی لە ساڵی 2018 کۆی ئەو کەسانەی کە بە ڕووداوی هاتووچۆ جیانیان دەستداوە 224 هاوڵاتی لە سنووی بەڕێوەبەرایەتی هاتچۆ جیانیان دەستداوە، کە زۆرینیان لە ڕەگەزی نێرە، کە 162 لە ڕەگەزی نێرە و 62 هاوڵاتیش لە ڕەگەزی مێ بووە. جیانەدەزانی ڕووداوەکانی هاتووچۆ لە سنووی بەڕێوەبەرایەتی هاتچۆی سلێمانی بە پێی بەکارهێنەرانی شەقام، زۆرترین ئەو کەسانی کە جیانیان دەستداوە پلەیەک لەو کەسانی کە جیانیان دەستداوە سەرنشینەکان بوون. لە کۆی ئەو 224 هاوڵاتی کە سنووی بەڕێوەبەرایەتی هاتچۆی سلێمانی جیانیان دەستداوە، 153 کەسیان سەرنشین بوون، 67 هاوڵاتی پیادە بووە و 4 هاوڵاتی شۆفێر بووە. واتە پلەیەک لە جیانەدەستدانی ڕووداوەکانی هاتچۆ زەرەرمەند لە ڕووداوەکانی هاتچۆ سەرنشینەکانن، کامەش هۆکارەکە یەگرێتەوە بە پلەی یەک، زۆر گەرێتەوە بۆ نەبەستن و بەکارهێنانی پشتێنی سەلامەتی. مردن جیانەدەستدان بە جیاوازی لە نێوان شار و دەرەوەی شار لە ناو پارێزگای سلێمانی ژمارەی ئەو کەسان